هەمیشە گەلی کورد لە دێر زەمان و تاوەکو ئەمڕۆ قۆناغی جیاجیا لە مێژووی گەلی کورددا، ئەگەر لاپەڕەکانی مێژوو هەڵبدەینەوە، گەلی کورد بە چەندین قۆناغی جیا گەلێک جار گەیشتێتە لوتکە، گەلێک جار لە شکست و نەهامەتیەکان تەخت بووە، بەڵام هەمیشە جورئەتی ئەوە و بڕیاردانی ئەوەی هێشتان لە دەست ماوە. ئەگەر لاپەڕەکانی مێژوو وەک باسم کرد، لە سەردەمی میرنشینە کوردیەکان تاوەکو ئەمڕۆ گەلێک جار کاتێک کە کورد دەگات بە دەسەڵات و یەکڕیزیەکان ئەوەتا دەگاتە لوتکە و زۆربەی دەستکەوتەکان بەدەست دێنێت، بۆیە ئەمیش لە ئێستادا لە هەموو شتە گرینگەکان لە هەموویان گرنگتر ئەوەیە کە کورد یەکدەست و یەک هەڵوێست بێت. بە تایبەتی لە بەرامبەر بەغدا، لە بە تایبەتی لە بەرامبەر هەموو ئەو کێش و ئەو ئاڵۆزیانەی کە ڕووبەڕووی هەرێمی کوردستان دەبێتەوە، ڕووبەڕووی عێراق دەبێتەوە. هەمیشە هەرێمی کوردستان لە لایەک بووە، هەمیشە عێراق لە لایەک بووە. بۆ یەکڕیزی و یەکدەستەیی لە زۆربەی بڕیاردانەکان هۆکاری سەرکەوتنی گەلی کوردە لە هەر دانیشتن و گفتوگۆیەکاندا. ئەگەر لە ڕووی یاساییەوە وەگرین کورد ناتوانێت هیچ بکات، چونکە کورد تابعی عێراقە ئەگەر لە ڕووی یاساییەوە بگرین، بەڵام پێگەی کورد و پەیوەندیە نێودەوڵەتیەکان و پەیوەندیە گرینگەکانی کورد وای لە کورد کردوە کە پێگەکەی جیاواز بێت لە ڕووی تەعامول و مامەڵەکردن و مامەڵەکردنی بازرگانی و هەموو ئەو پێگانە هەرێمی کوردستان جیا کردۆتەوە لە عێراق، بەڵام لە ڕووی قانونیەوە لە ڕووی یاساییەوە هەژماری بکەین کورد جارێ سەر بە عێراقین. بەڵام لە ڕووی لە ڕووی دبلۆماتیەوە کورد جیاوازتر مامەڵە لەگە دەکرێت وەک لە عێراق، چونکە هەرێمی کوردستان ئارامترین شوێنی عێراقە. هەمیشە یەکگرتنەکان هۆکاری سەرکەوتنە هۆکاری سەرکەوتنە ئەوی کورد بۆی بۆی هەوڵ دەدات لە دێرزەمان و تاوەکو ئەمڕۆ ئەگەر بیەوێت ئەوەی کە سەربەخۆییە ئەوەی کە ڕیفراندۆمە ئەوەی کە جیابوونەوەی لە عێراق و هۆکاری سەرکەوتن بێت تەنها یەکگرتن و یەکخستنی هەموو گەلی کوردە. پێویستە وەکو هەموو حیزبەکان دەست لە ناو دەستێ پاڵپشتی یەکتر بن بۆی بتوانن یەکێتیی نەتەوایەتی بن و لۆی بتوانن هەم دەستکەوتەکان و هەم بتانن پاڵپشتی یەکتر بن بەرامبەر ئەو دوژمنانە ئەگەر بێت و هەر مشکیلەک و هەر کێشەکی ناوە خۆیان هەبی ئێمە هەموو جار 10 ساڵ ئەگەڕێینەوە پاشەوە وەکو مافی کورد ئەگەر بێت و ئێمە ململانێ و نابەرەکانێمان هەبی لە بەینێ حەتمەن دوژمنیش پێمان خۆشە بی و دەتانی زاڵ بی بە سەرماندا. پێویستە دەست لە ناو دەست بین وەکو گۆتم ئەگەر هاتوو ئێمە دەست لە ناو دەست بین کەس ناتانی هەڕەشەمان لێ بکا بەڵام بێم ئێمە پا ئیش لە پار یەکتر بکەین حەتمەن هەڕەشەکەمان بەردەوامە بی و هیچ کات سەرکەوتوو نابی. هەر کاتێک کورد ناو بەرەکانێ و بێ خوشک کوژی و برا کوژیمان لە ناو هەبی و دوژمنیش ئەتانی زاڵ بی بە سەرماندا.